لساحەی مەحشەر هەموومان کە کاتێ زیندوو دەکرێینەوە بەڕوت و قوت پێپەتی وەکو چۆن کاتێک لەدایک بووین هاتینە دنیاوە پێمان پەتی بوو هیچ پۆشاکێک لەبەرمانە نەبوو وەکو چۆن کاتێک کە دەمرین دەخرێینە بانتەتە شۆر مرد و شۆر دەمان شۆرێ هەرچی جلەکان هەیە لە بەرمانە دای دەماڵێ ڕوت و قوتمان دەکاتەوە ئاوهای زیندوو دەکرێینەوە کە زیندوو کراینەوە عورات بەڕووتی غوڕڵە بەڵام لەگەڵ ئەوەشدا قەڵەباڵغیەکی یەکجا زۆرە لە ساحەی مەحشەر سەرڕای ئەو قەڵەباڵغیە ئەو ڕوت و قوتیە دەزانن چی لەمان نزیک دەبێتەوە خۆر 50,000 ساڵ ڕادەگیررێین عارەقە دەکەین ڕۆژی لێپرسینەوەیە یا ئەیوهە الناس اتقوا ربكم واغشوا يوما ڕۆژێکتان لە پێشە لێی بترسن لا يجزي والد عن ولده ولا مولود هو جاز عن والده شيئا هیچیان بۆ ناکرێ نە باوک بۆ کوڕ نە کوڕ بۆ باوک نە خێزانت نە عەشرەتت نە پارە و پوول نە سەروەت و سامان مەگەر ئەوەی لە مانگی ڕەمەزانە بەخشی بێتت زەکاتی ماڵەکەت دەرکرد بێ یاخود چاود لە فەقیر و هەژار بوو بێت